جەماعەتی سەر زەوی ئەمڕۆ من لەدایک بووم. لەدایک بوون مەبەستم وایە ئەمڕۆ عید میلادمە سۆ وەکو ئەها شتێک هەیە لە ئینگلیزیا پێ وترێ revolution resolution چیە شتێکی وایە ساڵانە خەڵکیکە ئەم ساڵ بە تەمام وەکو یەکەم جار بە جدی دەسی بەمێ خۆم حازر کردووە چەندێکە شت حازرەکەم بۆیە مەوێ مەرحەلەی لە دایکبوونی خۆم بم کاشیانە بۆ تۆ شەراکە بسەیرە و مەوزوعەکە یاڵا وە دەست پێ بکەین کاک جوان ئەگەر ئەم کاشیانە ڕێچکەی ژیان بێ کات بێ ها ئاوا ئاواهی کاتە باشە قاچی ڕاست و چەپە هەیە وانە قاچی چەپێ بەپێی مێتۆد و شتەکەی کە من ئیشی لەسەرەکەم و دروستم کردووە تر ئەتوانین سەیری ڤیدیۆکان کەیت پەیوەندی پێوەکەی گەر قەناعەت ناکەی ئەڵێم قەیچەکە وەکو چیرۆکە ببینە قاچی چەپێ ئەو قاچەیە کە ئەگەر بەرەو سپیایی بڕوە واتە تۆ بۆ خۆت بۆ ئەم کەسە بۆ فکرەکەت نەک بۆ جەستەشتان بۆ ئەو فکری لە مێشکدایە تا شتەکە باش ڕۆشتووە ئەگەر بەرەو ڕەشایی بڕاتە خۆت گیرە خواردووی تر چی ناوانی ئێ لەم کاتەیا تۆ قاچێکی ترە هەیە کە من ئەڵێم لەم دیوەوە تۆ پەیوەستی بە کەسوکار و خزم و ئەگەر لەگەڵ کەسوکارا باش بی ئەم قاچە هاتۆتە سپیەکەوە ئەگەر لەگەڵ کەسوکارە خراپ بی یانی پەیوەندیەکان هەمووی هەموو جەستەیەکانی تر لە برادەرە لە هەموو شتێک ئەوەی تر تو قاچێت هێرۆ ئێ من ئەگەر لەمەوە سێری لە دایکبوونی خۆم کەم مناڵێک بووم هەستەکەم ئەمە جە چیرۆکەکە کە بۆیان ژێڕاومەتەوە من کە هاتوومەتە ژیانەوە خۆم وەکو خۆم کێشەم نەبوو ها مرتاح بووم ناخستومەتە شوشەوە هەم بە زمانی نەویستوە ئەگەر ئاوا سێریکەی بەڵام دایکم شەوی داهاتوو تر بە ئازارەوە بووە بۆ دوو سپەی بردویانە بۆ خەستخانە و تویان وتۆ ماوی نازانم خوێنی تیانە مابوو چی بوو کەواتە دایکم لەو کاتەیە کە خەڵکە بۆ من ها کە دایکمە بەڵام پەیوەندی من لەگەڵ دایکمە لە ڕێی ڕاستەوە لەسەر حسابی ئەو بووە کەواتە ئەمە چیرۆکێکە من ئێستا لەوانەیە لەش لەم بینام لە ژیانێکم خۆ پێشتری یەک دنیایکە هەر هەیە و یەک دنیایکەش هەیە بەس من هەر یەک مڕەبام بەسە مناقەشیکەم منێک یا تۆیەک ئەگەر ئاوا سەیری ژیان کەین ئەڵێم من لەوانەیە ئەمە ئێستا سەری ساڵی تازەم بێ ئێوە بڵین ئەمە بازنەیەکی ترە من ساڵێکی ترە ئێستا لەسەرم پەتەم باشە بە پێوەی کە من پێگەیشتوم جاران زۆر بۆ خۆم خراپ بووم بۆ لەسەرەوەی کە زۆر بۆ خەڵک باش بووم ئێستا چیم لێ هاتووە ئێستا زۆر بۆ خۆم باشم و خۆشەوەیە بۆ خەڵکیش باشترم چونکە لە ئەسڵا پەیوەندی بۆ نییە من بێم تۆ بکەم من ئەبێ یارمەتی بەم خۆت بی ئێ کە هەموو کەسێ خۆی دۆزیەوە تۆ وەسی چیەکەی کەواتە سەیری ژیان کە بەو شێوەیە هەر دووبارە ئەبێتەوە ئیتر لەوانەیە لە تا شەش جیلی تر شەش generation ی تر لە جەستەیا بمێنێتەوە بەڵام وردە وردە ئیترە ڕۆ کاکە خۆ لە ئەسڵا تۆ ئەگەر بیت بیری لێ بکەیتەوە من و تۆ بۆچی دروست کراوین هەبە چی بۆ جدی دروستکراوین بۆ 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 ئەمە نییە بۆ اکتشاف نییە ئێڵم یاخوا بە خێر بێنە مە گەیشتین ئاو بێنە و دەست بشۆ ئەوە کلینێکسی گەورەیە دەست بسڕەوە و ئاوا سەیرێکی ژیانە بکە و زۆر سپاس بۆ پیرۆزباییت و داواکاری تەنها وەکو هەدیەک ئەگەر تۆی گوێگر یا بینەر بۆمی بکەی یەک شتە بیڵێ خۆم بم من مشکێکی تاقیگەم شتی زۆر باشم کەشف کردووە چکە سەعی لە خۆما ئەکەم وەکو یەک مشک ئێ وەڵی تۆش لە منە چی ئێ قەیچەکە ئەم ماوەیە ڕێگە زۆر زۆر هەیە پێویست بە هیچ شتێک ناکە بەس کە ڕائێ ڕێکت هەیە تخوا کۆمێنتێ بە تخوا نامەیە بنێرە تخوا پێمەوە دیارە نیازیکم چۆن چۆنیەوە نییە ئەگەر پرسیارت هەیە وەرە لێم بکە کاکە بۆیە سپاس.